پاراستنی هاولاتیان و خاکی پیروزی کردستان شونخونی هێزەکانی پێشمەرگە و ئاسایش بەردەوامە. بۆ مەبەستەش هێزەکانی پێشمەرگە لە محوری قەرەتەپا حەمرین بە هاوبەشی هێزەکانی ئاسایشی کفری و قەرەتەپا ئۆپەراسیۆنێکیان بۆ کێوماڵکردنی دەیان گوندی سنووری قەرەتەپا و حەمرین ئەنجامدا و بەهۆیەوە پێنج شەتەیان دەستگیر کرد کە یەکێکیان لێپرسراوی جموجۆڵەکانی داعشە لە سنوورەکە. پێشمەرگە گیان لەسەر دەستەکانیش دووپاتیان کردەوە کە خاکی پیرۆزی کوردستان وەک بیلبیلەی چاویان دەپارێزن. هێزەکانی پێشمەرگە لە میحوەری قەرەتەپا حەمرین و بە هاوبەشی هەرێک لە هێزەکانی ئاسایشی کفری و ناحیەی قەرەتەپا ئۆپەراسیۆنێکی بەرفراوانیان بۆ کێوماڵکردنی دەیان گوندی سنووری ناحیەی قەرەتەپا و دەریاچەی حەمرین ئەنجامدا. هەر لەو ئۆپەراسیۆن و کێوماڵکردنەدا کە تاوەکو درەنگانێکی شەو بەردەوام بوو، توانرا پێنج تیرۆریستی داعش کە یەکێکیان لێپرسراوی جموجۆڵەکانی داعش بوو لە سنوورەکە دەستگیر بکرێن. لە غڵامات و توالاتەوە هاتوین و ئیسە لە دێ ئێون خشالاتی نووە بەرەو ناوچەکانی تریشە ڕۆین و بەردەوامە بین لەمەوە. ئەمە مەبەست لەی ئەمە زیاتر ئەوەیە کە داعش ئەگەر ئومێدێکی بە منتەقەما بێ وەکو سەرچاوی خۆراک و پێداویستیەکانی ڕۆژانەی خۆیان سوودی لێ بێنێ ئێمە ئەگەینە ئەو شوێنانەوە. ئێمە لێرە چەندی سەرچاوی داعشمان گرتووە کەمانە ئەرزاقی بۆ بردون و زانیاری بۆ بردون و سوتاکی بۆ بردون. هەموو ئەمانە وامان کردووە ئێستا تەنگەژەیەکمان بۆ دروست کردوون. یعنی ئێستا بەدیار ئەو هێزانەیان کە لە مەقەڕەکان ناگیریان داون حەشاریان داون و شاردیان نێتەوە ئێستا تەوقن بەسەرێنەوە بۆ ئیدارەدانیان. ئیدارەدانیان لا زۆر گران بووە. اي واحد يتقرب حتى العيان عزبه ما نقبل العزبه. هر لو اوبراسيون دا پێشمەرگە گیان لەسەر دەستەکانی میحوەری قەرەتەپا حەمرین دووپاتیان کردە و دڵنیاییان داوە سەرجەم پێکاتەکان کە پارێزگارێکی سەرسەختی سەر و ماڵی هەموو لایەکیان بن. ڕاشیان گەیاند ئەوان بە خوێنی دەیان شەهید و بریندار ئەم ناوچە کوردستانیانیان ئازاد کردووە. هەر بۆیە بە بەرگریە قارەمانەکانیان هەرگیز ڕێگە بە هیچ گروپ و هێزێکی تر نادەن پێبخەنە سنوورەکە و لە هەڵمەت و گەڕان و کێوماڵکردنی تەواوی ناوچەکەش بەردەوام دەبن. تان بەشانی پێشمەرگە لەگەڵمانن بە شەو بۆ ڕۆژ دەستخۆشتان لێ دەکەین. ئێمە وەکو پێشمەرگە ئەم سنوورە شەیدێکی زۆرمانداوە. دڵنیا بن خەڵکی ئەم سنوورە، خەڵکی کفری قەرەتەپا، هەموو سنووری حەمرین دڵنیاییەوە بەدوایانەوەین و ڕێگەشیان پێ نادەین بە هیچ شێوەیەک لەم سنوورە پێ درێژکن یاخود دەست درێژکن بۆ منتقەیەکی کوردستانی خۆمان. پیرۆزی پێشمەرگە ئەمشەو چەند ناوچەیەکمان کێوماڵ کردووە لە سنووری قەرەتەپا حەمرین بۆی کە دڵنیای بدەین دانیشتوانی ئەم ناوچەیە. چەندین شەهیدی تریش بدەین دەسەڵ ناگرین لەم خاکە پیرۆزە. هێزی پێشمەرگە هێزێکی تۆکمە و بوێرە بۆ بەرپەشدانەوەی هەموو تیرۆرستان بە تایبەتی تیرۆرستانی داعش. هەموو پێگاتەکان کە لە ژێردەستی هێزی پێشمەرگایە هەمووی بە براو کەس و کاری خۆمانە زانین، بەڵام لەو کەسانیش قبول ناگەین کە هاوکاری داعشەکەن. ئێم ڕواتینە بۆ کێوماڵی ئەم ناوچە، ئەم گوندانە و ئەم مەحوەرە، گوندی عوێن، گوندی تەپا، جارێتر ڕێ نادەین بە هیچ شێوەیە تیرۆرستانی داعش و قاعیدەمانە لەی شوێنانە کاری تیرۆریستی ئەنجام بدەن. ناحیەی قەرەتەپا یەکێکە لەو ناوچە کوردستانیانەی کە دەکەوێتە سنووری پارێزگای دیالە و 64 گوندیشی دەکەوێتە سەر. ئەگەرچی لە دوو ساڵی ڕابردوودا تیرۆرستانی داعش چەندین پلان و هێرشیان بۆ داگیرکردنی ئەنجامدا، بەڵام هێزەکانی پێشمەرگە و ئاسایش لە سنوورەکە زیاتر لە 100 شەهید و برینداریان بەخشی تا ئەم کەشە ئارامەی ئێستا بۆ سەرجەم پێکاتەکان فەراهەم بوو. لە سنووری پارێزگای دیالەوە، دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی، کەرکووک.